Channel ەکە subscribe کەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بەناوی خوا سلاو لە هاوڕێیانی خۆشەویست، دیسانەوە من نیهاد موعین هاتمەوە خزمەت جەنابتان بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. خۆم بە خۆشحاڵ ئەزانم کە هاتمەوە خزمەت جەنابتان بۆ پێشکەشکردنی ئەم ڤیدیۆیە. بەڕێزانم ئەم سایتە سایتی ئەمڕۆ کەمەوەی بۆ ئەوەی ئێوە بەشدار بن و ناونووسین بکەن و پارەی بەدەست بێنن جیاوازە لەگەل سایتەکانی تر، واتە جیاوازە لەگەل سایتەکانی بیتکۆین و دۆلار، چونکە ئێوە ئەتوانن لەو سایتەی بە ئاسانی ڕوبلی ڕوسی وڵاتی ڕوسیای بەدەست بێنن و بخنە ناو حساب بانکی پایەرتان. بەڕێزانم حساب بانکی پایەر هەروەکو ئاگادارن من ڤیدیۆکم دروست کردووە لە ناو channel ەکەدا مەوجودە کە ئێوە چۆن ئەتوانن حساب بانکی پایەرتان هەبێت. بڕۆن ڤیدیۆکەی تەماشا بکەن و حساب بانکی پایەر بۆ خۆتان دروست بکەن، چونکە ئێوە بەبێ حساب بانکی پایەر ناتوانن لەو سایتەی بەشداری بکەن. ئەتوانن بەشداری بکەن بەڵام بۆ ڕاکێشانی ڕوبلەکانتان، واتە ئەو سوودەی کە بەدەستێنن، ئێوە پێویستتان بە حساب بانکی پایەر هەیە، دەبێ حساب بانکی پایەرتان هەبێت. کاتێک کە گەیشتە حەدی ئەوەی کە سایتەکە دیاری کردووە، ئێوە ئەتوانن ڕوبلەکانتان بە ئاسانی بخنە ناو حساب بانکی پایەر. واتە بەبێ حساب بانکی پایەر ئێوە ناتوانن لەو سایتەی پارەکانتان ڕابکێشن. بەلی بەڕێزانم هەر وەکو گوتم ئەم سایتە جیاوازە لەگەل سایتەکانی تر، چونکە لەم سایتە تۆ ئەتوانی ڕوبلی ڕوسی بەدەست بێنی. بەڕێزان ئەم سایتە سایتێکی زۆر باشە و جێ متمانەیە و تۆ ئەتوانی لەم سایتەی بێ بەرامبەر پارەی زۆر بەدەست بێنی. بەلی هاوڕێیانم پاش کەمێکی تر ئەچینە ناونوسین لەم سایتە و بینەری ئەم ڤیدیۆیەی بن تا کۆتایی. بەلێ هاوڕێیان هەروەکو گوتم ئەم سایتە جیاوازە لەگەل سایتەکانی بیتکۆین و دولار، چونکە ئێوە توانن لەم سایتەی جیاواز لە سایتەکانی بیتکۆین و دولار لێرانە ڕوبلی ڕوسی بەدەست بێنن و بە ئاسانی بێخنە ناو حساب بانکی خۆتان کە ئەویش پایەرە، کە هەروەکو لە بیدایەتی ڤیدیۆکەم باس کرد من ڤیدیۆکەم سەبارەت بە چۆنیەتی بەشداریکردن لە حساب بانکی پایەر واتە جانتا پارەی پایەر لە ناو channel ەکەدا مەوجودە، ئێوە توانن بچن و لە حساب بانکی پایەر بەشداری بکەن، چونکە بێ حساب بانکی پایەر ئێوە ناتوانن پارەکانتان لەو سایتەی ڕابکێشن. بەلێ بەڕێزانم بۆ ناونووسین لەم سایتەی من لینکێکم لەژێر ئەم ڤیدیۆی داناوە کە لینکی خۆمە، کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە، کاتێک هاتنە ئەو سەفحەیە بەڕێزانم لە بەشی سەرەوە هەروەکو ئەبینن لێرانە پێشەوەی بچینە سەر ناونووسین بەڕێزانم لەوانەیە یەکەم جار سایتەکە بە زمانی ڕووسی بیت بۆ ئێوە، هەروەکو ئەبینن زمانی ئەسلی ئەم سایتەی ڕووسیە، بۆ ئەوەی ئێوە بتوانن ئەو زمانەی بکەن بە ئینگلیزی هەر زمانێک لە translate ی گوگل بەکاربینن، translate ی گوگل بەکاربینن و لێرانە من بە ئاسانی یەکەم بە زمانی ئینگلیزی یا هەر زمانێکی کە ئەتانەوێ فارسی بی عەرەبی بی ئێوە توانن لە ڕێی translate ی گوگلەوە ئەو زمانەی بگۆڕن. و یەک شتی تر هاوڕێیان پێشەوە بچینە سەر ناونووسی ئەو بارنامەیە ئەم سایتە بۆ مۆبایلیش هەبێ، واتە ئێوە توانن لە ڕێی مۆبایلیشەوە لەم سایتەی بەشداری بکەن و بە ئاسانی پارەی بەدەست بێنن. بەلێ هاوڕێیان بۆ ناونووسی لەم سایتەی کاتێک ئێوە کلیک لەسەر ئەم لینکەی ئەکەن کە من لە ژێر ئەم ڤیدیۆی داناوە دێنە ئەو سەفحەیە ئەچنە سەر بەشی register، کاتێک کە کلیک لەسەر register ئەکەن دێنە ئەو سەفحەیە. ئەتوانن لە ڕێی فەیسبووکیشەوە لەم سایتەی بەشداری بکەن، بەڵام ئەگەر ناتوانن لە ڕێی فەیسبووکەوە بەشداری لەم سایتەی بکەن لێران ئەچنە سەر بەشی register، لێران هەروەکو بینن کلیک لەسەرەکەن، لێرانە ئیمەیلێک واتە جیمەیلێک کە دەی ئەم سایتەی جیمەیلی خۆت بێ، دواتر ناوێک ناوی چونە ژوورەوە لە بەشی دووەم بوشایی دووەم، لە بوشایی سێیەم ژمارەیەکی نهێنی لە حروفی گەورە و گچکە پێکات بێ، دووبارە هەمان ژمارەی نهێنی لێرانە نووسی، دواتر ئەو نووسینەی ئەو ڕەقەمانە لەو بوشایی پڕەکەی و لەسەر register کلیکەکەی. هەروەکو گوتم تۆ ئەتوانی لە ڕێی فەیسبووکیشەوە هەر لە بیداتی وەکو کلیک لەسەر register ەکەی ئەتوانی لە ڕێی فەیسبووکیشەوە بەشداری لەم سایتەی بکەیت. بەلی بەڕێزانم چونکە من پێشتر لەم سایتەی بەشداریم کردووە لە ڕێی فەیسبووکەوە، من ئەچمە ناو ئەکانتی خۆم بۆ ئەوەی زیاتر بۆ ئێوە شەرح بکەم کە چۆن ئەتوانن لەم سایتەی پارەی بەدەست بێنن. بەڵێ هاوڕێیان هەروەک ئەبینن ئەوە dashboard ی سەفحەی منە ئێستا من هاتمە ناو ئەکانتی خۆم و پێتان ئەرێم کە چۆن ئەتوانن لەم سایتەی ڕوبل بەدەست بێنن. لەسەرەوە هەر وەکو ئەبینن لێرانە لە بەشی یەکەمان ئەچنە سەر بەشی سەر بەشی earning، کلیک لەسەر earning ی ئەکەن. بەێ بەڕێزم، هەر وەکو من لێرانە من 61 ڕوبلم بەدەستێنەوە کە نیو ساعت کارم کردووە و ئێوە شاتوانن زۆر بە ئاسانی لێرانە ڕوبلی ڕوسی بەدەست بێنن. بەڕێزانم، بۆ ئەوەی ئێوە پارەی بەدەست بێنن لەم سایتای، هەر وەکو بینن لەسەرەوە چەند ئایکۆنی شین هەیە، هەر وەکو بینن تویتەر و یوتیوب و لایکی ئینستاگرام و subscribe ی یوتیوب و ئێوە ئەتوانن بە ئاسانی بە ئەنجامدانی ئەو کارانە ڕوبل بەدەست بێنن. بەێ بەڕێزانم، بۆ نمونە من ئەچم کارێک ئەنجام ئەدەم لێرانە، بۆ نمونە بۆ یەک لایک، کاتێک کەچی یەک پۆستی لایکەکەی ئەوەندە بڕێ ڕوبلت ئەدەتێ و لێرانە لەسەرەوە زیاتە بێ و ئاسانی ئەتوانی بێخەنە حساب بانکی پایرت. بۆ نمونە کارێک ئەنجام ئەدەین لێرانە، تەنها پێویستە تۆ کلیک لەسەر یەکێکیان بکەی. کاتێکە کلیکت کرد، ئەوە دەچیتە سەفای ئینستاگرامی خۆت و لێرانە تەنها پێویستە یەک لایکی بکەی و تەواو. کاتێک کە لایکت کرد، ڕوپلەکە بوت زیاتە بێ، ئەوەندە بڕی ئەوەندە ڕوپلت بۆ زیاتە بێ. ئەرێ بەڕێزان، ئەوە تەنها لە بەشی ئینستاگرام بوو، یعنی ئێوە توانن ڕۆژانە لێرانە بچنە سەر هەموو بەشەکان، یوتیوب، ئینستاگرام، تویتەر و لێرانە ڕوپلی بەدەست بێنن. و بۆ ئاگاداریشتان هەر تقریبا 65 ڕوبل ئەکە 1 دلار، 65 نزیکەی 70 ڕوبل ئەکە 1 دلار. یعنی من تەنها بە نیو ساعت توانیم ئەوەندە ڕوبلی بەدەست بێنم و لێرانە کار زۆرە. ئەگەر هەتا سبەی دانیشن لێرانە کار بکەن، لێرانە کار تەواو نابێت. بەڕێزان، بۆ ئەوەی ڤیدیۆکە نەبێت بە copyright، من ناچمە سەر بەشەکانی تر، بەڵام ئێوە توانن لێرانە بچن بەشەکان هەڵبژێرن و لێرانە هەر وەکو ئەبینن چەندین کارت دەدەتێ و بێن لێرانە تەنها بە follow کردن و لایکردن و subscribe و تەماشاکردنی ڤیدیۆ لە یوتوب و ئەوانە پارەی ڕوبل بەدەست بێنن. هەروەکو گوتم لێرانە کار زیادە، سبەش دانیشن کار لێرانە تەواو نابێت، واتە ئەتوانن زۆر پارەی لێرانە بەدەست بێنن. بەڵێ بەڕێزانم، بەشەکان لەسەرەوەن، هەر بەشێکە تەتەوێت کلیکەکەی و ئەچی لێرانە ڕوبلی بەدەستێنی. لە بەشی یوتیوب کاتێکە کلیکەکەن، ئێوە تەبی 30 چرکە لە ناوی ڤیدیۆەکەی بمینن بۆ ئەوەی پارەکەی بەدەست بێن. واتە کە چوونە سەر بەشی یوتیوب، دەبی 30 چرکە تەماشای ڤیدیۆەکەی بکەن و بۆ ئەوەی پارەی بەدەست بێن. و هەندە بەشیش هەیە کە داوای subscribe لێکە. لێرانە بخونەوە بزانە داوای چیت لێکە لە یوتیوبە. بۆ نمونە view، لێرانە ئەرێ بڕۆ تەماشایکە و پارەی بەدەست بێنە. View واتە تەنها سەیرکردنی ڤیدیۆەکەی، 30 چرکە تەماشای ڤیدیۆەکە یەکە و پارەی بەدەستێنی. لە هەندە جێ ئەگەر نووسراوی subscribe، واتە ئەتۆ تەنها subscribe یەکەی و پارەی بەدەست بێنی. تەماشای لێرانە بکەن، ئەو لای ڕاست لێرانە بخوینەوە داخۆ داوای چیت لێکە. لێرانە بۆ نمونە یوتوبە، تەنها بە تەماشاکردن ئەتوانی پارەی بەدەست بێنی ئەوەندە ڕوبل. کلیک لەسەر ئەو ئایکۆنە شینەیەکە و ئەچیە ئەو ئەچی تەماشای ئەو ڤیدیۆیەکە و پارەی بەدەستێنی. بەلێ هاوڕێیان، بەشێکی تری گرنگەوەیە کە کاتێکە ئێوە کلیک لەسەر لێران هەر وەکو بینن لەسەر withdraw ەکەن، ئەم سایتە پشتگیری لە پایەریشەکە ئەوە بۆ ئێمە نابن، بەڵام پایەریشەیە. کاتێکە 1000 ڕۆ لێرانە عددەکەیان نووسی 1000 ڕۆپلی و کاتێکە کلیک لەسەر ئایکۆنە شینەیەکەی، دواتر ئەچیتە مەرحەلەیەکی تر و لەوێ حساب بانکی پایەری خۆت ئەدەی و ئەو ڕوپلانە بە ئاسانی دێنە ناو حساب بانکی پایەری تۆ. واتە کاتێکە گەشتیە 1000 ڕۆ، کە پێم وایە ئێوە بە یەک ڕۆژ، دوو ڕۆژ ئەتوانن یا سێ ڕۆژ ئەتوان بگەن بەو 1000 ڕوپلەی، ئەگەر خۆتان ماندی بکەن و بە بەردەوامی ئیش بکەن لەو سایتەی، ئەتوانن بە دوو سێ ڕۆژ بگەن بە 1000 ڕوپل، کە 1000 ڕوپل نزیکەی 15 20 دلارەکە. بەڵێ هاوڕێیان، هەروەکو گوتم ئێوە ڕۆژانە ئەتوانن لێرانە پارەکی زۆر باش بەدەست بێنن ئەگەر کاتان هەبێت و لە ماڵەوە لەو سایتەی کار بکەن. بەشێکی تری گرنگ بەڕێزان لەو سایتە هەر لێرانە کاتێکە کلیکەکەی لە بەشی affiliate program، لێران هەر وەکو کلیک لەسەر affiliate program یەکەی، لێرانە ئەو ئایکۆنە ڕەشەیە بینن بەڕێزانم، کلیک لەسەر ئەو ئایکۆنەی بکەن. لێرانە هەر وەکو بینن لینکێک دەداتێ، لینکی referral ە، واتە تۆ ئەتوانی بە لینکی referral ی خۆتیش پارەی بەدەست بێنی و ئەو لینکەی بدەی بە خەڵکانێک بۆ ئەوەی بێن کلیک لەسەر لینکی تو بکەن و بەشداری لەو سایتە بکەن و ئەم سایتەش پاداشت دەداتێ. واتە تۆ بە لینکی referral ئەتوانی زیاتر لەو سایتەی پارەی بەدەست بێنی. لەبیر نەکەن هەروەکو گوتم لە بەشی affiliate program. هەر پرسیارێک، ڕەخنە، کۆمێنتێک هەبوو لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لەنتر لە ژێر ڤیدیۆ بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە و قبولی ئەکەم. بەلێ هاوڕێیانم، پێم وایە هەموو شتم لەو سایتەی باس کرد. ئێوە زۆر بە ئاسانی ئەتوانن لەو سایتەی پارەی بەدەست بێنن. واتە ئێوە هەموو ڕۆژی ئەگەر لەو سایتای کار بکەن تا ڕۆژانە نزیکەی دە 12 دلار ئەتوان لەو سایتەی کار بکەن. هیوام تەنها ئەوەیە کە ئێوە زیاتر سوود بکەن لەو سایتەی لە ماڵەوە بەبێ بەرامبەر. سوپاسی ئێوە یەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون. تا ڤیدیۆیەکی تر، سایتێکی تر و فێرکارییەکی تر هەمووتان بەخوای گەورە ئەسپێرم. خوا یار و پەنای ئێوە بێت و خواتان لەگەڵ.